نووسراوە مێژوویەکان ئەوەیان سەلماندووە کە سەرهەڵدانەوەی ژیان دوای جێگیربوونی کەشتیەکەی نۆح لە شاخێکی کوردستان بووە بە ناوی جوودی، بۆیە ئەم خاکە بە کۆنترین پێگەی ژیانی مرۆڤ دادەنرێت. ئاشنابوونی کورد بە ئایینی جوولەکە بۆ سەردەمی ئەسکەندەری مەکدۆنی دەگەڕێتەوە. کوردستان سەردەمانێک بە مەڵبەندی جوولەکەکان ناسراو بووە و لە سەردەمی حکمی ئەشکانیەکان چەند فەرمانڕەوایەکی شاری هەولێریش جوولەکە بوون. لە هەولێر گەڕەکی تەعجیل کە بەشی لای ڕۆژهەڵاتی گەڕەکەکە زۆربەیان جوولەکە بوون و کەمیان موسڵمان بوون، لەوێدا جوولەکە و موسڵمانەکان بەیەکەوە دەژیان. پەرستگای کەنیشتەی جوولەکەکان لە شارەکە تەوراتیشیان پێدەگوت کە لە ناو گەڕەکی تەعجیل بوو. ئەوان خۆیان وەکو نەتەوە باکوور دەزانی، بەڵام ئاینیان جیا بوو. Tell me all your dreams align. Sign me up and tell me about the people that you know who are trying to feel alive. Life can get hard, so honey, if you need to cry, just come share my pillow and rain, rain, go away. I wanna hear about everything you're ever thinking. You know that I can take the truth. جوولەکەکانی ناوبازاڕ و کاسبکارەکانیان لە هەولێر بە دوو زمان قسەیان دەکرد کە کوردی و تورکی بوو. جووەکان بە زمانی فلێحیش قسەیان دەکرد کە زمانێکە تا ئێستا خەڵکی عەنکاوە قسەی پێ دەکەن کە تێکەڵەیەکی سریانی و عیبری و عەرەبی مووسڵە. بەشێکی زۆری جوولەکەکانی هەولێر گوزەرانیان باش بووە و بەکاری بازرگانی و ئیشی دەستی و هەروەها زەڕەنگەری و خەمچیاتی و جۆڵاییەوە خەریک بوون. 3 تا 4 موسڵمان دوکانیان هەبوو، ئەوەی تریان هەمویان دوکانداری جوولەکە بوون کە زۆربەیان کوتاڵ فرۆش بوون و کاری تریشیان دەکرد وەکو بەرگ دروی و عەتاری کە لە بواری بازرگانی زۆر زیرەک بوون و بەردەوام کڕیارەکانیان لا دوکانەکانی تر زیاتر بوو. کۆچکردنی جوولەکەکان لە کوردستان بەرەو ئیسرائیل لە ساڵانی 1948 تا ساڵی 1951 چیرۆکێکی لەبیر نەکراوی هەیە، چونکە زۆربەیان دوور لە خواستی خۆیان لە وڵاتێک دەرکران کە بە زێدی خۆیانیان دەزانی و هەر لەو کاتەوەی کە دەرکران بە فرمێسک و دڵتەنگیەوە کوردستانیان بەجێهێشت. لە 11 2015 بۆ یەکەم جار جووەکان یادی خۆیان کردەوە لە شاری هەولێر بە داگیرساندنی 71 مۆم کە 71 ساڵ بەسەر ئەو ڕووداوە ڕۆیشت بوو بە هیوای ئەوەی تەواوی کوردەکان کە لەوێ نیشتەجێن بگەڕێنەوە بۆ کوردستان خاچی بابوو باپیرانیان.